وەڵا پێنج برام ئەنفالە، پێنج برام ئەنفالە، باوک و دایکم ئەنفالە، خوشکم ئەنفالە، خوشکی ئازەوم، دوو براژنم بە خێزان و ئەنفالە، بێجگە لە مام و ماڵ ئامۆزا و ئەوانەم گشتی ئەنفالە، نەنکم ئەنفالە، پیاوەکەم شەهیدە، پێشمەرگەی شاخی بە شاخەوە بی، کوڕەکەم عەینەن پێشمەرگەی شاخە شەهید بی. بەس خۆم مامە تاقانەی ئەنفال بەس خۆم لە عەشرەتی خۆم مامە بەس تاق تەینا خۆم مامە کەسم نەماوە ئیسەیش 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 بەم تەمەنۆ بۆم بکرێ ئەڕۆم بۆ شاخ حالیەن بۆم بکرێ ئەڕۆم بۆ شاخ بەم تەمەنۆ بەس دیفاع لە کورد دەکەم ئەڕۆم بۆ شاخ دیفاع لە کورد دەکەم ئەمەنە دڵسۆز کوردین ئەمەنە دڵسۆز کوردین بنەماڵەکەمان پاکمان لە پێناو هینا کوردا ڕۆیە ئیسەش تەینا خۆم مامە حەزەکەم بڕۆم بۆ شاخ دیفاع بکەم لە کورد. کاکە ئەم نەوتەمانە بۆ بڕوا با نەڕوا قەپاتی کەین بۆمان بکرێ ڕۆین ئەو نەوتە ئەشکێنین نەمێنی با نەڕوا بۆ تورکیا ئەیکاتە فیشەک و ئەینا پێمانۆ ئەیکاتە فیشەک و ئەیناوە کوڕمانۆ ئەیکاتە ئسلاحە و ئەیناوە تا بۆ تەیارە لێمانەدا هەڵسێ وە کلاشینکۆف بەرامبەرمان گرێ وە قەناس بەرامبەرمان گرێ بەس وە تەیارە بەرامبەرمان نەگرێ تەیارەی نەوێ ناتوانێ بەرگیری دە پێشمەرگەی شاخ بگرێ. وەڵای دە پێشمەرگەی شاخ بەرامبەری بگرێ بەس تەیارەکە نەوێ ناتوانی. زۆر دڵسۆزیانی فەرقی چێوانیش ئێمەین بەیانی ئەوکرە تێ کەرکوک شەگری ئیشەڵا ئەو خوا ئەو مەرازیانە نادا ئینشەڵا ئینشەڵا هە خۆمان سەرکەوتێ هە کورد سەرکەوتووەوێ کورد قەت نامرێ و تەواو نابێ کورد هەچەنێکمان لێ بکوژن هە زیاد دەکا.